ئەها کرمەکەی، کرمەکەم گرتی ئێستاکە. تەمەشاکە ئەو نەخۆشەمان، ئەوە سیتەکەیتی. ها گەر لێرە تەمەشا بکەی، ئەوە جەرگی زۆر داگیر کردیە. ئەگەر بێنە سەرکان، ها ئەوە جەرگیتی. تەمەشاکە ئەو دوو مەقطعی دەیبینن، ئەوە دوو کیسی هەیە. ها دەبینن ئەو دوو ئەوەیە، ئەوە دوو کیسی هەیە. ئەو کیسەیە ئەو نەخۆشە لە ڕێگەی سەجەوە نەقڵ دەبێتن، پێی دەرێن hydatid cyst. ها بزانە جەرگی زۆر داگیر کردیە، تقریبا نیوەی جەرگی بردیە. ها ئەوە جەرگێکی، نیوەی جەرگی بردیە. تەمەشاکە ئەوە بە مەقطعی تەمەشا ڕسمی دەگرین. لێرکانەش تەمەشا بکەین، ها کە دێتە خوارێکە ئەوە. ئیشاءاللە بە پشتیوانی خوای گەورە هەوڵ دەدەین نەشتەرگەرێکی زۆر باش بکەین بە ئامێرە پێشکەوتوەکانی مێرەبانی، نەشتەرگەرێکی زۆر جوانی لۆ دەکەین. لۆیەکە خۆشەویستان، خۆتان بپارێزن لە سەی بەرەڵا، لە ئەو نەخۆشیە لە ڕێگەی سەجەوە نەقڵ دەبیتن. خوای گەورە عاقبەت خێرمە بکە. سەوزەتان خوارد، زۆر بە جوانی بیشۆنەوە. خۆشەویستان، ئەوەی دەیبینن ئەوە جەرگیتی. تەمەشاکە ئەوەی دەبینی ئێستا ئەو چیسەیە، ئەو هەموو چیسەیە لەسەر جەرگی ئەوها برند بوویتەوە. ئەوە چیسەکەی هەمووی. ئەها ئەوە هەموو بەزی ناوزگی هاتیتە سەری، پێی دەێن omentum. ئەوە هەموو هاتیتە سەر جەرگەکەی داگیر کردیە. تەمەشاکە ئەوجە ئێستا ئیشاءاللە بە ئیشێکی جوان ئەوها لە وردە وردە ئەو بەزەی لەسەر هەر دەگرین. ئەها ئەو بەزەی دەبی لێ بکەینەوە، ئەوها لە وردە وردە ئەبەو شێوەیە. ئەها ئەو omentum ەیە، ئەو omentum ەیە، ئەو omentum ەیە هەمووی دەبی لێ بکەینەوە. یعنی omentum یعنی شورتەی ناو هەناوی. لە هەر شوێن دەر مشکلە هەبیتن، ئەوە دەچیتن ئەو کێشەی حەل دەکاتن. ئەها بزان ئەوە شورتاکتێ چێن دەر. تەمەشاکە ئەوە omentum ەکەی لێ دەکەینەوە. ئێستا کە تەمەشاکە ئەوە پۆلیسمانەکان شرتەکانمان لابرد لەسەری. تەمەشا ئەوە چیسەکەمانە، ئەوە چیسەکی گەورەیە لەسەر جەرگی ئەو. ئێستا کە دێی ئەوەی دەتەقێنین. ئەگەر zoom out ی بکەی، zoom out ی بکە، ئەها ئەوە جەرگیتی، ئەوە جەرگیتی. تەمەشاکە ئەوە هەموو هات بۆ سەری، ئەوانەمان هەموو لادا. تەمەشاکە ئەو ئێستا کە ئیشاءاللە دەیتەقێنین و ئەو تیسەی دەردێنین. ئەها ئەوە زەرداویتی. تەمەشاکە ئەوە زەرداوەکەیتی، ئەوە هەمومان لادا. ئەها تەمەشا ئەوە 10 گۆز بە ژمارە دێنین، ئەلێرە پەرتی دەکەین. ئەوە بە گۆز بە دەرمان وەبی ئەگەر ڕژاش نەڕژێتە ناو زگی، بەو گۆزەی خاین دەکەینەوە. بە ژمارە دادەنێن، بە ژمارە دەردێنینەوە. دوێیە کە دەبیان 5 بیان 10 بیان 15 بیتن، نابیتە ئەوە بیتن پێنج پێنج دەست پێ دەکاتن. خۆشەویستان، ئەوەی دەیبینن ئەوە ئامێرێکی تایبەتیە. ئەو دەرزیە دەنێرینە ژۆرێ، ئەوەی پێشش دەکەینەوە، ئاوەکەی ناوی سەحب دەکەین ئەبەو شێوەیە. بسم الله، اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. ئەوە ئاوی ناو چیسەکەیە. ئەها تەمەشاکە ئەوە بەتاڵی دەکەین. تەمەشاکە ئەوە ئاوە. ئەها تەمەشاکە ئەوە ئاوی ناو hydatid cyst ەکەیە. ئەها ئەوە دەبینی، ئەوە هەموو ئەو چیسە گەورەیەی سەحب دەکەین. ئەوە جەرگە نەخۆشەکەیتی. ئەها ئەوە جەرگە نەخۆشەکەیتی، ئەوە بەشە تەبیعەکەیتی. ها دەبینی لێوارەکەی دیارە. ئەو دەمە ناو جەرگە نەخۆشەکەی ئەو ئاوەکەی وارا دەکێشین. تەماشا ئێرە جەرگی تەبیعیە، ئێرە جەرگی نەخۆشیە. باشە، ئەها ئێرە ساغە، ئێرە نەخۆشیە. تەماشاکە ئەوە فشمان کردەوە. تەماشاکە ئەها زانە ئەوە هەموو فش بۆوە. ئەو ئێستا دێن دەرمانی تێ دەکەین. ئەو جارش کرد دەرمانەکەی ڕادەکێشین، ئەو چیەکان لێ دەکەین بەو شێوەیە، ئەبەو شێوەیە. ئەو دەرمانی هاتەمەشاکە دیتان پڕی دەکەینەوە بە دەرمانی. ئەو جارە جارش کرد سەحب دەکەینەوە، کرمەکەی ژێرێ بکوژین. ئەها دەبینی ئەوە دایکانەکەی. ئەها دەبین ئەوە داکانەکەی، دەبی بە جوانی ئەو ئیشەی بکەین. ئەها ئەها تەمەشا ئەوە بە دوو ساندان ڕای دەکێشین دەیتێت. تەمەشا دەبین چەند گەورەیە. ئەها ئەو داکانەکەیە. ئەها ئەو سپیەتان دیتیا، ئەو داکانەکەی. ئەها ئەو دەبی بە مقەسی بیبڕین. ئەها ئەوە کرمەکەی، کرمەکەم گرتی ئێستاکە. تەمەشاکە کرمەکە بە زۆر زۆر گەورەی، ئەمن نامێ بهینمە دەری، هەر ناو جەرگی نییە. پارچە پارچەشی دەکەم، کوشتم دا پارچە پارچەی دەکەم. سەر ئەوەکەی ببڕە. تەمەشاکە دەچینە سەر ئەوەکەی نییە، کرمەکەی پارچە پارچە دەکەین. ئەها دیتان بڕی، ئەوە بڕیمان، دێن ئەو پارچە دەردێنین. ئا کرمەکەم پارچەکەمان بڕی، پارچەکەم بڕی، ئەوجا دڕاندم، یعنی پارچە پارچەم کرد، چونکە بەکام ئەوە بەشێک لە کرمەکەی. ئەو جێستا دەچمە ژێر پارچەکە کەشی دەردێنم کەین. ئا ئەو کرمەکەی دەبینی، ئەوە کرمەکەی. ها تەمەشاکە، ئاها دیتت ئەو پارمان پێوەنا. ئا ئەوە کرمەکەی، تەمەشاکە. ئا ئەوە کرمەکەی، تەمەشاکە. دێم چی دەکەم؟ دێم کرمەکەم دیسان ڕاکێشاوە. ئەها ئەوە کرمەکە، جار پارچەش کەشی لێ دەکەمەوە، مقەسەکەی بینەوە ژۆرێ. ئەها دەبینی چکە ئەوە نایەتە دەری ئەو هالە بە گەورەی دەبی بە چەند مەرحەلەکی بڕۆین. ئەوەتا دیتت دیتان ئەوە لەناو بۆڕەکەی ژیری کردبوو. بەو جیازەی پێ دەێن crocodile یان تیمساح دەیگرین ئەوە سەری سەقفی خانەکەیە ڕوخاندمان ئەوە خانە تەجاوزەکەمان تێکدا. ئەها ئەها دەچینە ناو ئەشکەفتەکەی ئا تەمەشا ئەوە چیسی hydatid cyst ەکەیە کە کرمەکانی تێدا دەژیا ئەوە ناو جەرگیتی ناو جەرگی تەمەشا چەند جەرگی خواردی ها دەبینن ئەوە ناو جەرگیتی ئەها ئەوجا دێنە پشتەوە ئەوە ئەوەش جەرگیتی تەمەشاکە ئەها ئەوە جەرگە تەبعیە ئەوانە گۆزە ئەوەش دەرگا دیتان چەند گەورەیە ئەوەیە ئیشجوانی لە مێهرەبانی. دیتان ئەوە یەکەم زەرد زەرد بوو بەس ئەها ئەوە کەسکە ئەوە کەسکە ڕەبتی هەیە لەگەڵ ڕێڕەوی زەرداوی ئەوجا ئەوە زۆر موشکیلەتە چارەسەر بەس بە پشتیوانی خوای گەورە ئیشاڵڵا ئیشێکی جوان لێ دەکەین خوای گەورە شفا عاجل لە بۆ بنێری دەبرێن ئامین. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.